هەمووی لە دوو قانونینە، لە ژێر باری زەردینە، لە غەریفانێ کرێچینە، ئەگە ئاوڕکمان لێ نەدەنەوە هەموومان دواکەوتینە. ئێزا زوبێری حەمەدەمینی خەشی تارینێ سەرێ و قەرەمینیە بنووسی لە دەفتەرێ سەر بەخۆ شعری دێتە بەرێ. کاک زوبێر خوێندەوارت هەر نەبووە، هەر نەچوو نەڕۆشتی بۆ قوتابخانە؟ بەخوای بەس شەوەکی چووم. مامۆستا گۆتی بنووسە دارە، گۆتم مامۆستا دەرسێ دێ من دارە، گۆتی هەستە بڕۆ دەرێ. زبێر دە لەمپەش ئارە، لەمپەکەشم شکان بە لەمپەی بوو. جارەکە دی مامۆستا هاتە ژۆرێ گۆتی پشوو دەن وریا بن، مامۆستایەکەژم بوو، گۆتم مریشکن یان کەڵەبا بن. مامۆستایەکە لەبە پێکەینێ دەرسی پێ نەخویندرا، منیان دەرکردمە دەرێ. یعنی ئەو نوعە شتانە لۆم دروست بوو. یعنی نەک جێ هەیە کابرا هێنە عەمەلیاتی نەخۆشی دری لۆ کرێ نابی بچم، دەماری دری، عەیب نەبی مایسیری، ئەو نوعە کەسانە ئەم بە کەلک ئەو جێیانە نایەم. لە بە قسەی شعر و پێکەنی ناوی زۆر عەمەلیات تێ هەر دەوەشێتەوە. جا لە دەرێ ناسمە ژۆرێ بەس لە ساحێبی نەخۆشیە پرسم نەوێرم. یعنی ئەو شتان تەئسیری نەتوانی سەردانی کەسێک بکەی کە نەخۆشی عەمەلیاتی کردبێ، نەخۆشی دڵی هەبێ؟ نا وەڵا ناتوانم سەردانی ئەو نوعانە بکەم. لە خزمەتیشدا زوبێری عەمەدەمینی هەموو شتێک بە شعرت لۆ لێک دینی، زۆر عەزیژەکە ئەتوو ببینی، خوا بەرەکەتت لۆ بینی و شیرنتری لە هەنجوینی. ئەو زوبێر عەمەدەمینە خەلکی دۆری مەلەکانە، شاعیرە و بێ خویندەوارە، کەش و هەوای لەبارە، ساحێب مار و مندارە، کاسبیەکەی ئیشاڵا لە خوای بە زیادی بێ عەرارە، بە ئارەقێنی چاوانێ ناردینمە قوتابخانێ تەوەکەین و ئیمانێ. کوڕەکانیشم هادی و هێدینە هەردینە 92 93یان هینا، پلەشی جاکیان بەدەست هینا، تاخوا بە عەراری میش لۆ کردینە، مهندسی هەندەسەینە. بەو نوعە ئێجا لە تەمەنی بنداری تووشم بووە کرێکاری، سلفم لێ نەدا بە بەتاری، نەگەڕایمە بە غەمباری، ئێستاش مارم بردە شاری، بەس لە بەخاتری مار و منداری، لۆ ئەن ئیش بکەم بە عەراری. کاک زوبێر ئەگەر پێمان بڵێی چەند ساڵە تۆ بەم شێوەیە قسەکردن ئەشعرێنی و چۆن ئەم بارەیە چۆن بۆ دروست بوو؟ لۆت دەکەم وەسفی 964ی، ئەمیش شعرم لۆ هاتن لە 94ی، تێگەی لە 94ی ئەمە خەونەکەم دی بە زاری زەنگەتەم داتنە دەرێ لە دەوی ئەوە بە خەرچیان وە نادا، بە میشان وە نادا، بە خۆش ترسام لە خەونێ. دوایە پرسێ مەلاشم گوت، گۆتی خەونت نەگێڕاباوە، ئەبوو یەشتەکی باش، ئەمش گێڕامەوە غەڵەتم کرد. جا گۆتی زەڕێ خەرچیشت نابێ مادام ئەو زەنگەتانە بە تویان وە نەدایە و ئەوەی نەکردیە، گۆتی هیچ زەڕ نییە، گۆتی خۆشەویستی بن ناو خەرچ. کاک زوبێر ئەگەر پێمان بڵێی قەت هەبووە تووشی تەسادوفێکی جیاواز یان سەیر بووبی، شتێکی خۆش بەسەرت هاتبێت لەسەر ئەو شعرانە؟ کەتمە ناو مەفرەزەی مروری لە فلکەی بەتەمای خۆی مرور دەوریان لێدام. مازدەک نوێ بوو، بابم نەخۆش بوو، گۆتی ڕاگرە مازدە سیارن لە دوو بوو، ئەمیش دەناو مازدەی دابووم لە پشتەوە، بابم لە پێشەوە بوو. وەلا دابەزیم گۆتم مروری ڕەقەم 15 ڕاستەم خالیفە مازدە، بەس ئێستا بابم نەخۆشە و دەماری مێشکم بۆشەم نەرێم نێرە تۆرێ بدۆشە. گۆتم لۆ مروری سەرخۆشە و عەیبەی داپۆشە. گۆتیان تو زوبێری عەمەدەمینی؟ گۆتم بەرێ. گۆتیان کاکە وەرە. وەلا ئێستا ڕسمیان گرتن و گۆتیانە مام عەمەدەمین، گۆتیان مام عەمەدەمین بەڕەحمەت ئەی. گۆتیان 2013 بوو، گۆتیانە تو خەمت نەبی ئەو جارێ. گۆتیانە گەلە بە زوبێری نەبا سیارن بەوەی بارەکرد، بە سلینگن بارەکرد. لە بەرەوەی من هەبەخۆ هەموو لە هەموو قالبم لەختە و کۆمیدیا تێگەی. جارەکی دیکە لە خەستەخە ئەوەی لەوەی ڕاوەستابووم لە خەستەخانەی باران بوو، دەرکیان ناکردەوە، دەسە دەرکەی ئاوا بوو. شورتە لەو لای من گرتم، گۆتی کاکە لۆ بەسە دەرکەی دادێ؟ گۆتم بەوێ چرقەی بارانێ کابرا بێتە خەستەخانێ، چ بە عادی دابێ چ بە ئاسمانێ، شورتە نابی بەگە بە مندانێ. وەڵا لەبە پێکەنی گۆتی بڕۆ ژۆرێ. بەس هەندە مەجالم نییە زبەیری عەمەدەمینی بە شعر بگاتێ و بخوینی، لەبەرەوەی ئەتوو سەعات شەشی بێ دەرێ و شەشی بچیەوە مارێ، یعنی شعر تەقلەی لێدا لۆ خوارێ. شاعیر نابی بکا کرێکاری، مارێ بباتە شاری، سلفی لێدا بە بەتاری، هێوارێ بێتەوە بە غەمباری، شعریشی بێتە سەرزاری. بەس دنیا بەخۆی وەهایە، پشت دە شاعیری کرایە، بەرگی پشتاوپشتی پێ لێدرایە.